لە چوارچێوەی سەردانی شاندین وێنەرایەتی پەرلەمانی عراقی فیدرال با سەرۆکایەتی ئوسامە نەجەفی سەرۆکی پەرلەمان بۆ ئەمریکا بە مەبەستی دیدار و چاوپێکەوتن لەگەڵ بەرپرسان و بنکە و بنیادەکانی وڵاتە لە ئەنیستیتۆی بروکین کۆبوونەوەیەک بۆ ناوبراو ڕێکخرابوو کەلەودا کۆمەڵێک لە چالاکانی سیاسی دیپلۆماتکاران نوێنەری وڵاتان و دەستگاکانی ڕاگەیاندن و بەرپرسانی ئەمریکایی تێیدا بەشدار بوون. سەرۆکی پەرلەمانی عێراق لە قسەکانیدا تیشکی خستە سەر هەلومەرجی خراپی سیاسی و ئاسایش لە عێراق و لەو چوارچێوەدا ڕەخنەی توندی لە سیاسەتەکانی حکوومەتی ناوەندی گرت و بە هۆکاری کێشە و ئاڵۆزیەکانی عێراقی ناوبرد. شیاوی ئاماژێ لە دووتوێی قسەکانی سەرۆکی پەرلەمانی عێراقدا لە ئەنیستیتۆی بروکینگ باسی کێشە و گرفتەکانی نێوان بەغدا لەگەڵ هەولێر هاتە ئاراوە و سەرۆکی پەرلەمان جیا لە وەسفکردنی پێشکەوتنەکانی هەرێمی کوردستان، هەوڵ و سیاسەتەکانی سەرۆکایەتی هەرێمی کوردستانی بە حەکیمانە و بەرپرسانە ناوبرد و بەڕوونی ستایشی ڕۆڵی سەرۆک بارزانی بۆ چارەسەرکردنی کێشەکان کرد. لاسەر یەک سەرۆکی دەستگای یاسادانانی عێراقی فیدرال کار و هەنگاوەکانی هەرێمی کوردستانی بە دەستوری وەسف کرد و ڕایگەیاند کە کوردستان دەکرێت نمونەیەکی باش و پێشکەوتوو بێ بۆ شوێن و دەڤەرە جیاجیەکانی دیکەی عێراق. جێگای ئاماژەیە کە شاندێکی پەرلەمانی عێراق با سەرۆکایەتی ئوسامە نەجەفی سەرۆکی پەرلەمان لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لەگەڵ بەرپرسانی پلەبەرزی ئەمریکایی لە کۆشکی سپی وەزارەتی دەرەوە و بەرگری بۆ تاوتوێکردنی هەلومەرجی عێراق کۆبوونەتەوە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.